خوشکی بەڕێزم پێت دەڵێم، دەزگاکان، شلتەرەکان، شێڵتەرەکان و ئەمانە ئەو سەنتەرانەی کە پەیدا بوونە، ئەمە دەزگایە و ئەمە شێڵتەرە و نازانم چی و چییە، ئەم سەنتەرانە کە بە ناوی مافی مرۆڤە پەیدا بوونە، دڵنیابە بچی بۆ لایان، دڵنیابە حوڕ نابیت، دڵنیابە دڵخۆش نابیت، دڵنیابە سەرەنجامەکەیشمان بینی و چەند کەس چووە ئەو شوێنانە چی بەسەر هات. بۆیە ئاگدار بە، ئەوان کێشەکانت بۆ چارەسەر ناکەن، دەتکەن ناو کێشەوە. چونکە گەورەترین کێشە ئەوەیە تۆ لەناو خەڵکە حەیاتە چێ، کەسوکارت تۆیان ناوێ، ئەمە کێشە نییە؟ ئەگەر کەسوکاریش گوێ بگرن لە ئافرەت، برای بەڕێزم ئافرەتەکە کچەکەی تۆ غەڵەتی کرد، تازە غەڵەتەکەی کرد، با غەڵەتی دووەمیش نەکاتەوە، دەستی بگرە، مەیکوژە، دەستی بگرە. تازە خەڵکی زانیوی بۆ کێشەکە گەورەترەکەیت، بۆ بچێتە سەنتەرەکان، شێڵتەرەکان، بۆ وەڵا باوکمم کوژێ، مەیکوژە. تازە غەڵەتێکی گرو ڕۆشتۆ، تازە ڕۆشتۆ، با دووبارە و سێبارەش نەبێت، با نەبێتە 10 غەڵەت، با نەبێتە 50 غەڵەت. بۆیە خوشکە بەڕێزەکان، ئەمانە گرفت بۆ دروستەکەن، ئەم دەزگایانە، ئەم سەنتەرانە زۆرجار گرفتت بۆ دروستەکەن، ئاگدار بە، گرفتت بۆ حل ناکەن. لەگەڵ کەسوکاری خۆتا، لەگەڵ ئینسانێکی عاقڵ و تێگەشتووە. ئەگەر ئێمە کەسێکی عاقڵ و تێگەشتوو ڕۆشنبیر بین، ئەو وەزعانە ڕوو نادەن، بەڵام بەهۆی توند و ڕەوی خۆمانەوە زۆر جار تووشی کێشە دەبین. بۆیە لە کۆتاییدا دەڵێم ئاگامان لە خۆمان بێت، کارێکی وەها نەکەین پیاوە بەڕێزەکان ژنەکانمان خراپ بن. ئەگەر ئێمە خەلەلمان تێدا نەبوو، ڕێزمان لێیان گرت، خۆشیانمان ویست، یارمەتیمان دان، مەسروفمان کردن، ئەوان ئەگەر خراپیش بن ئێمە گوناهبار نین لای خوای گەورە. بەڵام ئەگەر ئێمە خۆمان خراپ بین، ئەوانیش خراپ بن، ئێمە لە قیامەتیش بەرپرسیاری نین. کەواتە ئاگاداری خۆمان، ئێمە چەند خاڵێکی کەم و باسم کرد، ئاگامان لە خێزانەکانی خۆمان بێ، ڕێزیان لێ بگرین و خوشکە بەڕێزەکان ئێوەش ئاگاتان لە پیاوەکانی خۆتان بێ. و لە کۆتایشدا دەڵێم توخوا ئەگەر کچەکەت مناڵێکی هەبوو، دوانی هەبوو، سیانی هەبوو، چواری هەبوو، دەی بوو، نەگونجا لەگەڵ مێردەکەیا، با جیا ببنەوە. لەوە باشترە لە ژێرە شوو بکات بە دزیەوە، چونکە ئافرەتێ زۆرێ بێوەژن لە ژێرە شووی کردووە، کەسوکاری نایەڵن شوو بکا، ناچارە بێ لە ژێرەوە شوو ئەکات بە دزیەوە. تەبعەن ئەم شووکردنە حەرامە.